بەیانیتان باش. ئەمڕۆ پرۆفیسۆر یاریدەدەر دکتۆر مژدە ئیسماعیلم لەگەڵە. باسی نەخۆشیەکانی غودە ئەکەین، باسی ئەو گرفتانە ئەکەین کە لە غودەی دەرەقیا دروست دەبێت. هیوادارم لەگەڵمان بن و ئێوەش سوودمەند بن. دکتۆر بەخێر بێیت. پێمان بڵێ کاری غودە لە لەشا چییە بە کورتی؟ بەڵێ غودەی دەرەقی وا ناو ناو کۆمەڵگای ئێمە وا ناوی باوە، بەس لە کوردیە زمانە پاراوەکەی خۆمان بە کوردی پەریزادەیە. بەداخەوە زۆر کەس ئەو ناوە نازانێ. ئەو پەریزادە نازانین لە چیەوە هاتووە؟ خۆی پەریزادە وەکو چونکە لەبەرئەوەی غودەی دەرەقی وەختی خۆی وا بیر کراوەتەوانێ کە وا وا دروست بووە بۆ ئەوەی کەوا ملی ئافرەت جوان کات. بۆ بالفعل ملی ئافرەت پێی جوان ئەبێت خاسەن بەتایبەتی ئەوانەی کەوا شووەکەن و سکەکەن. چونکە گەورە بێت لەو کاتەیا یانی حەجمی غودەکە ئەونگە گەورە بێت لەبەرئەوە ملی ئاوسێ و شتێکی جوان دەرەکەوێت لە بەنیسبەت ئافرەتیەوە وەختی خۆی وا سەیریان کردووە هەرچەندە وەختی خۆشی وا زانیویانە غودەی دەرەقی بۆ ئەوەیە کەوا خوێن کۆکاتەوە بۆ دەماغ وا بیریان کردۆتەوە غودەی دەرەقی بۆ ئەوەیە کەوا ناوقوڕگ با بڵێین تەڕ بکات تەمەن ئەوە وەختی خۆی ئەو شتانەیان زانیوە بەس ئەوەی کەوا ئێستا ئێمە ئەیزانین جیایە تەمەن بەڕاستی چونکە زانست بە بەرەو پێشەوە ڕۆیشتووە. غودەی دەرەقی هەر با وا ناوی بەرین چونکە خەڵکەکە وای زانێت کە هەرچەنە زۆریشی نازانێت لە کوێیە غودەی دەرەقی هەر ناوەکەی بیستووە. بۆ هەموو جیسمی ئادەمیزاد پێویستە لە تەپڵی سەر تا بنی پێ و هەروەها لە هەموو تەمەنێکا مناڵ کە تازە دروست دەبێت لە نا سکی دایکیا تا ئەو دەقەی ئەمرێ پێویستی بەو غودەیە هەیە بەڵام بەداخەوە لە کۆمەڵگای ئێمە ئەو متابەعەیە ناکرێت لەبەرئەوە پیاو ئافرەت کە دووگیانە بێ، مناڵ کە لە ناو سکی دایکیایەتی، کە لە دایکە بێت، ئەگەر مەشاکیلی، ناڕەحەتی ئەم غودەیە هەبێتە هۆی تووشی نەخۆشی تیایە و مەکەکانی تیا دەرەکەوێ و ئەوەش تەئسیری زۆرە، خاسەن ئەگەر بیری لێ بکەیتەوە زۆر هەندێ مناڵ هەیە کەوا مەسەلەن بچکۆلە دەرەچن، کورتە بنابن، تەخەلوفی عەقلیان ئەبێت، هۆکارەکەی ئەوە نیە کەوا جینەکە و کرۆمۆسۆماتەکە بێ، ڕاستە ئەوە تەسیری هەیە بەڵام زۆر جار نەتیجەی ئەوەی کەوا غوددەکە باش ئیش ناکا، دایکەکە لە کاتی دووگیانیا گوێی نەیاوەتێ یاخو پێی نەزانیوە یا نەخۆشی غوددەی هەبووە عیلاجەکەی وەستانووە متابەعە نەکراوە لەبەرئەوە مومکینە کە لە سکی دایکەوە چونکە ئەو مناڵە کە لە سکی دایکایە خۆی غوددەکە ئیش ناکا ئیعتیمادی تەواوەتی لەسەر ئەو هۆرمۆناتەیە کە ئەو غوددە فرێیات هی ئەو دایکە. ئەگەر ئەو دایکە غوددەکەی تێکچووبێت چۆن ئەو مناڵە دروست دەبێت؟ چونکە غوددەی دەرەقی بۆ دروستبوونی مێشکی مناڵ لە ناو سکی دایکە و تاوەکو 3 ساڵی یەکەم زۆر زۆر ئەساسیە. هەتا یەکێک لە بابەتەکان کە بەڕێز کاک دکتۆر کەریم قەرزستانی باسی کردووە ئەڵێ ئەوانەی کەوا نەخۆشی ئەو مناڵانەی کەوا تەخەلوفی عەقڵیان هەیە سلەیمانی بە تایبەتی 600 700 مناڵیان کۆکردووەتەوە سەیریان کردووە تەقریبەن نیسبەتێکی زۆر لەو مناڵانە دایکەکە موشکیلەی غودەی دەرەقی هەیە بەڵام بە شێوەیەکی زانستیانە عیلاج نەکراوە بۆتە هۆی تۆ تووشی ئۆتیزم ئەبن تووشی تەخەلوفی عەقڵی ئەبن و تەبعەن مەشاکیلی کە لەگەڵیان. باشە دکتۆر ئێمە لە مناڵانە ئەگەر گرفتی غودە هەبێت دکتۆری مناڵان بێگومان چارەسەر و ڕێنمایی پێویستە لە گەورەیە ڕەنگە خەڵک تا ئێستا لای ڕوون نەبێ ئەگەر یەکێک گرفتی غودەی هەبێ بچێ بۆ لای چ پسپۆڕیەک؟ بەڵێ خۆ ئێمە پرسیارێکی زۆر جوانە یەکێ بەڕاستی لەناو کۆمەڵگای ئێمە بەداخەوە یانی نەبوونی زانستەکە یاخود گوێ نەدانەتر هەچ هۆکارێک بێت وای لێ هاتووە ئێستا غودەی دەرەقی وەکو ڕیازیات حەلی ئەکەن نەخۆشەکە ئەچێ فەحسەکە ئەکا لە مختەبەرەکە سەیری سێ هۆرمۆنەکە ئەکا یەک و یەک دوو ئەکات لەوە زیاتر نییە ئەڵێ ئەمە هۆرمۆنەکە و تەبیعیە ئەوە زیایە ئەمە ئەوەیە بەڵام خۆی غودە ئەوە نییە لەبەر ئەوە زۆر زۆر گرنگە یەکێک کەوا ئەو کەسانەی کەوا شارەزایان هەیە لەو بابەتە ئەبێ نەخۆشەکە تۆ دانیشی پرسیاری لێ بکەیت فەحسی لێ بکەیت دوایەوە قەزی هەر ئەو فەحسە نیە هی ئەو خوێنە ئەو سێ هۆرمۆنەی کەوا ئەیکەن هۆرمۆناتی کەی تیایە مەوادی کەی تیایە تۆ بێ فەحسی بکەی و بزانی ئەو عیلاجە وەرەگرێ یا نا حەتا وەکو زۆر من نەخۆش هەبوو هاتۆتە لام وەکو جەڕاحێک وەڵاهی پێش ساڵە دوو ساڵ فڵان کەس ناڵێین دکتۆر یا یەکێک فڵان کەس وتێتی غودەکە تەبیعیە بەڵام کە هاتووە سەیرم کردووە گرێیەک لە ملیایەتی کە سۆنەرم بۆ کردووە گرێکە دەرچووە سەڕەتانیە مەجبور عەمەلیاتم بۆ کردووە. ئێ ئاخر ئەمە تۆ نابێ هەر ئیعتماد کەیتە سەر ئەوەی بڵێی فەحسەکە نەتیجەکەی تەبیعیە تەواو. ئەمە لە کۆمەڵگای ئێمەیا بەڕاستی زۆر باو بووە. بەڵام لەبەرئەوە بێ ئیهتیمامی پێ بەین. تەبعەن ئەمە سیستمێکی تایبەتیە وێ بەڕاستی. بۆ نموونە مەسەلەن ئەو ئافرەتانەی کە حەتتا تەنانەت لە وڵاتانی دەرەوە کە ئەیانەوێ شوو بکەن و سکیان هەبێت ئەبێ پێشەوە فەحسی غوددە بکەن. بۆیە گەر موشکیلەکەیان هەبێ حەلی کەن مناڵەکەی کە دروستی ئەکەن تووشی ئەو مەشاکیلە نەبێت. یاخۆ ئەوانەی کەوا مناڵیان نابێت. ئەویش یەکێک لە سەبەبەکان ئەوەیە کەوا ئەم غودەیە ئیشەکەی ناتەواوە، ئیشەکەی بە تەواوەتی ناکات، لەبەرئەوە پێویستە کەوا ئەوە ڕاست کرێتەوە دوایەوە توانێ مناڵ دروست کات. حەتا ئەوانەی مناڵی بلوریان بۆ کەن پێشەوە. فەحسی غودەیان بۆ ئەکەن تەئکید کەن بزانن ئیشی غودەکە تەواوە یا نا. تەبعەن زۆر بواری کە هەیە کەوا ئەم غودەیە چونکە تەسیر ئەکا لەسەر هەموو خەلایەکانی جسم لەبەرئەوە تۆ پێویستە بە هەموو نەوعێک تۆ ئەو نەخۆشیەی کە تیایەتی بیدۆزیتەوانێ. تەبعەن بە شێوەیەکی سەرەکی قسە بکەین سێ شتی سەرەکی لە غودەی دەرەقیا ڕووئەیا. یەکەم شێوەکەی تێکچێ حەجمەکەی گەورە بێت. دووەم. شەرت نیە حەجمەکەی تێبچێت لەوانەیە تۆ هەر نەشی بینیت بەڵام ئیشەکەی تێگەچێ نەوعی سێیەمیان چیە شێوەکەش و ئیشەکەشی تێگەچێت. هەردووکی. هەردووکی بەڵێ لەبەر ئەوە تۆ بێ جیای کەیتەوە ئەمانە حاڵاتەیە کەوا ئەو ئادەمیزادە پێویستی بە عیلاجە تا هەتایە عیلاج وەرگرێت هەشە نا ماوەی شەش مانگ ساڵێک دوو ساڵ پێنج ساڵ بە پێی حاڵەتەکە و دوای ئەوە کۆنترۆڵی ئەکەی حاڵەتیش هەیە تەبعەن کە کۆنترۆڵی نەکەی مەجبور پاڵ بەیتە نەشتەرگەری بکەی. زۆر باشە دکتۆر ئێمە چەند ساڵ جارێک پشکنینی غودە بکەین و پرسیارەکەش ئەمەیە ڕوونتر بیکەم ئەوەی جاری پێشوو پسپۆڕی هەناوی یا پسپۆڕی کوێرە ڕژێنەکان یا پسپۆڕی نەشتەرگەری ئەتوانێ نەخۆشی غودە ببینێت؟ بەڵێ ئەتوانن ئەوانەی کەوا لە هەناوی بێت ئەتوانێ بیبینێ لەو بوارەیا و ئەوانەی کەوا هی ڕژێنەرەکان بێ و تەبان پسپۆڕی نەشتەرگەریش. خۆم یەکێکم لەوانە کەم پسپۆرێکی نەشتەرگەریم کە نەخۆش دێتە لام ئەگەر موشکیلەکەی بە حەب و دەرمان حەل بێت بەوە حەلی بۆ ئەکەم ئەگەر هاتوو گرێیەکی هەبوو یاخۆ ئیشتیباهم کرد ئەم گرێیە بەرەو خراپی ئەڕوا یا فەحسم بۆ کردووە دەرزیم پیا کردووە دەرچووە نەخۆشی سەرەتان لە عەینە کاتە پێی ئەڵێم ئەمە عەمەلیاتی ئەوێت ئەمە شەرت نییە با یەک شت باس کەین لێرانە ئەگەر تۆ حسابی کەیت لە عالەما ئەگەر دە کەس بێنی یەک کەس موشکیلەی غودەی هەیە. لە هەموو دە کەسێک. لە هەموو دە کەسێ یەکێک هەیەتی. لە ئافرەتا تەقریبەن دە دوانزە ئەوەنە زیاترێکە لە پیاو. بۆ؟ چونکە جەستەی ئافرەت زەختی فسیۆلۆجی زۆر زۆر لەسەرە. بە بۆنەی قەزەی عادەی شەهریەوە، بە بۆنەی سکەوە، بە بۆنەی شیرانەوە، بە بۆنەی سترێسەکانی کەی ژیانەوە، ئەمانە هەمووی تەئسیر ئەکاتە سەر ئەم غودەیە. لەبەرئەوە ئەگەر بتەوێت تۆ باسی ئەوە بکەیت ئەبێت هەموو ئافرەتێک پێش ئەوەی کەوا سک پرکا ئەبێ بزانێ ئیشی غودەکەی چۆنە. ئەمە یەک. دووەمین، مناڵ کە لە دایک هەبێت، خاستەن ئەگەر بە تایبەتی دایکەکە موشکیلەی غوددەی هەبێت، چ غوددەکەی بەرز بێ یاخود نزم بێ، پێویستە ئەو مناڵەش پاش، یەکسەر نا، پاش هەفتەیە، دە ڕۆژ، ئەو فەحسەی بۆ بکرێ بزانێ ئایا هۆرمۆنەکەی چۆنە. پیاو، بە هەمان شێوە، ئەگەر هاتوو تۆوی کەم بێت، یەکێ لە فەحسەکان کە ئەیکەیت ئەوەیە کەوا بزانی هۆرمۆنی غوددەکەی، دەرەقیەکەی بزانی بە تەواوەتی ئیشەکە یا نا. ئەوانەی کەوا لەوە پێشتر بۆ نموونە ئەشیعەیان بەرکەوتووە هی مل یاخود عەمەلیاتی غودەیان بۆ کراوە تۆ نابێ وازی لێ بێنی بڵێی تەواو ئەبێ متابەعەی کەی ئەوانەی کەوا سەڕەتانیان هەیە و عیلاج کراون پێویستە تۆ متابەعەیان کەیت ئیتر بە شەش مانگ بە ساڵێک جارێک لەبەرئەوە هەموو ئادەمیزادێک کە موشکیلەکەی هەبوو ئەبێ متابەعەی کەی تا ئەو دەقەی بەلایەنی کەمەوە سێ تا پێنج ساڵ متابەعەی کەیت بەڵام ئەوەی کە نەیبێت مشکیلەکەی نەبێت بە پێی حاڵەتی پێویست وەک وتمان ئەگەر ئافرەت بێ ئەبێ پێش ئەوەی کەوا سک بکات بۆ نموونە ئەبێ ئەو فەحسە بکات. ئەگەر هۆرمۆنی غودە لە لەشا تێک چێ کەسێک چۆن هەست بە نیشانەکانی بکات چی لێیەت ئای گەر کەم بێ یا زۆر بێت؟ بە پێی حاڵەتەکەیە. بەڵێ. هەندێ جار ئەوەی کەوا گەر زیا بێت پێی ئەڵێن غودەی دەرەقی ژەهراوی یاخود سام. لەبەرئەوەی غودەی دەرەقی تەئسیر ئەکاتە سەر جیسمی ئینسان هەمووی ئەعرازەکانی زۆرە. بەس نابێ مەسەلە ئێستا من بۆ نمونە ئەڵێم دڵی سەرێ لێیە نابێ یەکێک کە ئێستا گوێی لەم بەرنامەیە دڵی سەرێ لێیە بڵێ غودەمە چونکە تۆ بێ وەکو دکتۆرە بێ پرسیار کەی شتەکانی کۆ کەی تۆ مەسەلە دڵی سەرێ لێیە لەوانەیە دڵ سەرێ لێیانە بێتە هۆی ئەوەی کەوا زەڕەباتی دڵی تێک چێت عەسەبیە بێت توڕا بێت ئەگەر ژەهراوی بێت تەبعەن نانەخوا و تەماشاگە وەزنی هەمووی جیا ناکات دابەزێ بۆ چونکە جیهازی سیمپساوی کەوا مەسئولە لەسەر ئەو حەرەکاتانە ئەو تاقەی کە ئەیخوات هەمووی سەرف ئەکا و بێجگە لەوەش وەزنی دابەزێ ئەگەر ئافرەت بێ عادەکەی تێک ئەچێ تووشی نەزیف ئەبێ قژی هەڵەوەرێ و دەستی ئاوسێ دەست و قاچی ئاوسێت ئەگەر بیاتە چاو ئەوانەی کەوا هەیە چاویان دەرەپۆقێ یەتە دەرەوانێ ئەگەر هاتوو عیلاجی نەکا لەوانەیە تووشی بریناری چاو بێت ئیلتیهابات و هەندێکیش هەیە کە گوێی نەیاوەتێ تووشی ئەوەی بوو کەوا چاوی کوێر بێت. یاخود دەچێتە سەر پێست، ڕەنگی پێستەکە کەوا هەیە ئەگۆڕێت و هەروەها ئیشی ڕیخۆڵەکان ئەبێتە هۆی ئەوەی گەر هاتوو غودەکە سام بێ مەسەلەن تووشی سکچوونی ئەکات، ماسولکەکان ئەبێتە هۆی کەوا ماسولکەکان هێزی نامێنن گەر یەکێک ئەو ئیشە بکا بە پێنج دەقە بە نیو سەعات ئەیکا بۆ؟ چونکە توانای ئەوەی نامێنێت، حاڵەتی دەروونی تێکەچێت. تووشی عەسەبیەت ئەبێت، لە خۆیەوە تووڕە ئەبێت، لە خۆیەوە لە مناڵەکەی یاخود لە چواردەورەکە تووڕە ئەبێت. نیشانەکانی زۆرە گەر بەو شێوەیە باسی کەی بەڵام تۆ ناتوانی بڵێ بە یەک و دوان ئەمە بێت یعنی حتا هەندێ جارێ. ئادەمیزادەکە توڕەیە و عەسەبیە بردویانە بۆ لای دکتۆری نەفسی وایان زانیوە ئەمە نەخۆشی نەفسی هەیە یاخو مەسەلەن لە ئافرەتا کە مەسەلەن هەندێ جار دوای مناڵ بوون توشی کەئابە ئەبن وازانن ئەمە سەبەبەکەی نەخۆشی نەفسیە بەڵام خۆی قەزیە ئەوە نیە قەزیە ئەوەیە کەوا غودەکەیە تێک چووە خاستەن بەتایبەتی 3 و 4 مانگی یەکەم ئەوانەی کەوا توشی کەئابە ئەبن هەر ئافرەتێک کە دووگیان بێ و مناڵی ئەبێ پێویستە چی بکات؟ ئەو فەحسی غودەیە بکات بزانێت ئیشی غودەکەی زۆرە یا نا. بەڵێ واتە ڕەنگە خەمۆکی دوای مناڵ بوون بەهۆی گرفتی غودەوە بێ بەڵام هەندێ جاریش ئەشێ هەر خەمۆکیەکە بەبێ گرفتی غودەش ڕووبات. ڕاستە بەڵێ. وە ئەگەر هاتوو ئیشەکەی سست بێ تەبعەن بە پێچەوانەوە شتەکان ڕوویە ئەو کەسە تاقەتی نییە خوڵقی نییە سەرمایەتی سەرما بوردەڵەی پێ ئەڵێن خۆمان دەست و دەم و چاوی ئاوسێ قاچی ئاوسێ دڵی سەریع لێ نایە قژی ڕەقە بێت پێستەکەی ڕەقە بێت عادەکەی ئەو کاتە لە جیاتی مانگێک بە سێ مانگ چوار مانگ جارێک تووشی عادە ئەبێت لەبەرئەوە ئەوانەی کەوا مناڵیان نابێت شەرت نیە تەمەن هەر لە ئافرەتەکە بێت لەوانەیە سەبەبەکە پیاوەکە بێت بەڵام بۆ تەئکید ئەبێت هەردووکیان فەحس کەن بە نیسبەت ئافرەتەکەوە ئەبێت فەحسی غودەکەی بکا بۆ ئەوەی کەوا بزانێ ئایا غودەکەی ئیشی چۆنە ئەوە عیلاج ئەکرێ و عیلاجیشی ئاسانە شتێکی قورس نیە و هەروەها هەندێک گۆڕانکاری کە مەسەلە قەبزی دروست ئەبێت لە ئیشی ڕیخۆڵەکانە ئەو کەسە خوڵقی نابێت تەرکیزی نامێنێ خەوی نامێنێت و هەروەها ئەگەر بیاتە دڵی لەوانەیە دڵی خاو بێتەوە تووشی عەجزی دڵ ئەبێت یانی شەرت نیە عەجزی دڵ کە دڵ سست ئەبێت سەبەبەکەی ئەوە کەسە تەمەنی هەبێت ڕاستە ئەو موشکیلەی غوددەکان لە وڵاتی ئێمەیە بە تایبەتی لە دوای تەمەنی 40 و 45ەوە دەرەکەوێت بەڵام ئەوە مانای نیە ئەگەر یەکێ دڵی سست بوو سەبەبەکەی دڵەکە خۆیەتی لەوانەیە غوددەکەیە ئەبێتە هۆی ئەوەی ئێسقان نەرم بێت چەوری خوێن زیا کات شەکر زیا بکات لەبەرئەوە غوددە زۆر تەئسیری هەیە لەسەر هەموو ئەندامەکانی لەش ئێ ئەمە ئەگەر یەکێک شارەزای نەبێ پسپۆڕێکی شارەزا نەبێ لەم بابەتە ئەوانە کۆ نەکاتەوە ناتوانێ عیلاجی ئەو نەخۆشە بکا. هەر حەبێک بات و بڕوا ها. نا چونکە زۆر حاڵەت هەیە تۆ پێویستی بە عیلاج نیە مەسەلەن کوڕێکی گەنج کچێکی گەنجیە غوددەکەی بەرز بۆتەوە ئەمە فسیۆلۆجیە ئەمە پێویستی بەوە نیە عیلاجی بکەیت پێویست بۆ ناکات دەرمانی بەیتێ بۆ چونکە لە مەرحەلەیەکایە جسمی لە تەتەورایە پێویستی بەوەیە کەوا ئەو غودەیە ئیشی زیاتر بکات لەبەرئەوە تۆ لەسەری ڕاوەستی و متابەعەیەکەی ساڵی جارێک یاخود بەعزە حاڵەتێک هەیە غودەکەی زۆر گەورە بووە بەڵام ئیشەکەی تەبیعیە ئەمە پێویستی بەوە نیە کەوا تۆ عیلاجی بەیتێ بەپێی حاڵەتەکان بەپێی ئەو ئەعرازەی کە نەخۆشەکە هەیەتی. دکتۆر با بێنە سەر گرێی غودە. بەڵێ. گرێی لامل و غودە چەنیان گرێی بێوەین چەنیان گرێی شێرپەنجەین؟ بەڵێ خۆی گرێی غودە زۆر لە وڵاتی ئێمەیە بە تایبەتی لە مەنتیقەی شاخاویەکانە بۆ؟ چونکە مشکیلەیەکی گەورەمان هەیە قەزیەی ئایۆدینەکەیە یۆدەکەیە. چونکە بە بۆنەی بارانەوە کە ئەچێتە ناو عەرزەوە ناچێتە ئاوەکەی ئێمەوە، ئێمەش ئاوەی کە دەری هێنین زیاتر دروستکراوە، لەبەرئەوە ئەو یۆدەی تیا نییە، ئەبێتە هۆی ئەوەی کەوا ئیشی غوددەکەش سەرەکیەکەی لەسەر چییە؟ لەسەر ئەو یۆدەیە، هۆرمۆنەکان، ئەگەر ئەو یۆدە نەبێت غوددەکە گەورە ئەبێت، کە گەورەش بێت گرێ دروست ئەکات، ئەبێ بە گرێ گرێ، بەڵام شەرت نییە ئیشەکەی تێکچێت، واتە جارێک یەکێک لە گرێکان ئیفرازاتی زۆرە ئەبێتە هۆی کەوا توشی غودەی سام بێت یاخود هەمووی ئەپوکێنێتەوانێ توشی ئیلتیهابات ئەبێت لەگەڵیا تە چی ئیلتیهابی ڤایرۆس بێ یا بەکتریا بێ یاخو مەناعەتی جسمی ئینسانەکە توشی ئەوەیە کات ئەبێتە هۆی ئەوەی کەوا ئەو غودەیە تێک بچێت تەبعەن ئەسبابی زۆرە ئیلتیهابی مەسەلەن لە مناڵا بۆچی مەسەلەن زۆریان ئینەبن ئەوانەی کەوا گوێچکەی ناوەڕاستیان یا ئیلتیهابی قورگیان هەیە معەڕەزن بۆی کەوا غودەکەیان توشی ئیلتیهابات بێت لەبەرئەوە بێ دایمە تەئکید کەی کەوا ئەو هەیەی هەیە نا خاستەن بە نیسبەت ئیسرائیلەوە لە ساڵەکانی هەشتاکانا بوو مۆجەیەکی زۆر تووشی نەخۆشی ئیلتیهابی نیکاف بوون ڤایرەس لەگەڵ ئەوشا مناڵەکانیان تووشی چی بوون غودەکەیان سست بوو لەبەرئەوە مەجبور بوون لە عەینە کاتە کە هەردووکی عیلاج کەن نەک هەر نیکافەکە بەڵکو موشکیلەی غودەکەش بێینەوە سەر گرێکان ئەو گریانە ئەتوانی بڵێی ئیحتیمالەکە سەر نیشاتی غودەکە ئەگەر نیشاتی ئەو گرێیە زۆر بێت چانسەکە زۆر کەمە 5% لەوانەیە نەخۆشی خراپ بێت بەڵام ئەگەر نیشاتی سست بێت یانی ئەو مادەی کەوا ئەو فەحسەی کە ئەیکەیت مادی مشعی ئەیەیتێ و ئەشعەیەک دی با بڵێین scanning ی پێ ئەڵێن لە 20ە ئەگەر ئیشەکەی خامل بێت لەبەرئەوە تۆ گرنگە ئەو کەسەی کەوا تۆی نێریتە لای سۆنەری بۆ کەی ئەویش لە سۆنەرەکە بزانێت ئایا ئەم غودەیە شکڵی چۆنە تەکەلوساتی تیایە یا نا غودەکە ڕەنگەکەی کاڵە تۆخە کیسی لەگەڵایە یاخود نا لەبەرئەوە تۆ ناتوانی یەکسەر بڵێی کە دەستی لێیا بڵێی ئەمە ئەوەیە باشە. ئەبێ فحوساتی بۆ بکەیت. یەک پرسیار و کۆتا پرسیارم زۆر جار ئەبینین گرێی شێر گرێی غودە لا ئەبرێ بە بێ ئەوەی شێرپەنجە بێت. ئەڵێن لەبەرەوەی ترسمان هەیە، ئەمە تا چەند ڕاستە و ئێوە تا چەند کار لەسەرەوە ئەکەن؟ ئەوە هەڵەیەکی زۆر زۆر زانستی گەورەیە. بۆ؟ چونکە لەبەرئەوەی تۆ گەر گرێیەکت هەبێت گرێکە لابەیت، چەند گرێیەکت هەبێت ئەو مەجموعەیە لابێت یا لای ڕاستە یا لای چەپە یاخو تۆ ئەبێ بیهێڵیتەوە ئەم غودەیە نابێ بە هیچ شێوەیەک تۆ وەکو وەکو وایە تۆ نەخۆشێک توشی زەختی کەی بڵێی تا ماوە لە عومری 20 25 ساڵێ تۆ تا ماوێ بێ حەبی زەخت خۆیت ئەمە بێت تۆ ئەو غودەیە کە لابەیت هەتا ماوە ئەو کەسە بێ حەبی thyroxine بەکار بێنە کە بۆ ئەو غودەیە ئیشی ئەو غودەیە ئەکات ئێ مەعقول نیە گەنجێک لە 20 ساڵیەوە 25 ساڵیەوە تۆ ئەو غودەی بۆ لابەیت ئەوە بەکار بێنێ ئەمە یەک دووهەمین حەتا لە سەڕەتانا تۆ هەندێ جار هەیە هەندێ حاڵەت هەیە پێویست ناکا غودەکە هەمووی لابەی توانی نیوەی لابەی بۆ بۆ نیوەکەی کەی بۆ جوانی نایەڵیتەوە بۆی یەڵیتەوە بۆ ئەوەی کەوا جیسمی ئەو ئادەمیزادە هەموو کاتێ تا ئەو دەقەیە خوا تەمەنی پیا بێت هەموو خانەیەکی ئەو ئادەمیزادە پێویستی بەو غودەیەیە لەبەرئەوە تۆ حاڵاتی تایبەتیش هەیە کە عەمەلیات بکەیت تۆ بۆ هەموو غودەیەکی ناکەیت بۆ نموونە ئەگەر هاتوو ئەو گریانە گەورە بێ زەخت خارە سەر بۆری هەناسە عیلاجی هەیە چاک نابێ پێویستە بیکەیت یاخود نایەڵێ خواردن بخوات یاخود تۆ غودەکە دەرزیت پیا کردووە سەڕەتانە یا غودەکە ئیشتیباهی سەڕەتانی لێکەی بەعزە کەسێک هەیە پێی ناشرینە گەورە بووە بەڵام ئیشەکەشی تەبیعیە عیلاج بەکار نایەنێ بەڵام پێی ناشرینە یا نەخۆش هەیە مەسەلە من یەتە لام غودەی سامی هەیە عیلاجەکە بەکار نایەنێ یا ئیستفادەی لێ ناکا مەجبورە ئەو کاتە بێ پێی بڵێی تۆ لەمە عیلاجەکەو بەکار نەیەناوە یاخو ئیستفادە لێ نەکردووە کۆنترۆڵی ناکات مەجبوری چی بکەی عەمەلیاتی بۆ بکەیت. ئێستا من نەخۆشیەک هەیە لەو بەینە نازانم ئەگەر ڕەسمەکان هەبێ پیشانی بەن یانی غودەیەکی هەیە تەقریبەن لە ملیا دەوری 30 ساڵ نزیکەی کیلۆیەک هات بۆ لام وتم عەمەلیاتت بۆ بکەم دکتۆر ئاخر من ترسم عەمەلیاتی کەم لەوان وتیانە ئەمریت دەرناچیت ئەتر قسە ناکەیت و هیچ یعنی کەمە فەحسم کرد و ئەوانە دەرزیمان پیا کرد و الحمدلله عەمەلیاتەکە بە سەرکەوتوانە بۆم کرد و غودەکەم دەرهێنا و نەتیجەکەشی سەرەتان نەبوو. یانی ئەگەر غودەکە ببینی تەقریبەن نزیکەی کیلۆیەک ئەبوو ئەونگە گەورە بوو نزیکەی 25 30 ساڵ هەیبوو. لەبەرئەوە نەخۆش نابێ بترسێت و نابێت دکتۆریش بیترسێنێت. حەتتا بۆ نموونە خەڵک لە چی ئەترسێ ئەگەر سەڕەتان بێ؟ لەوە ئەترسێ مەوادی کیمیایی، غودەی دەرەقی عیلاجی مەوادی کیمیاوی نییە. غودەی دەرەقی کە دەریهێنی دەرەجەی ئەساسی عەمەلیاتەکەیە، دوای ئەوە یەک جار ئەگەر دوو جار پێویستی پێوە بێت مادەی موشیع وەرەگرێ هی یۆد کە بەداخەوە لە وڵاتی ئێمەیا نیە لەبەرئەوە نەخۆشەکانمان ئەبێ بنێرین بۆ دەرەوەی عێراق چونکە بەندی حەوتی شەڕی کوێت و عێراق مەنعی کردوە کە مەوادی موشیع بێتە عێراق ئیتر نازانم لەمەودوا چاکە بێ ئەوە یانە ئەوە بەکارێنیت بۆ ئەوی کەوا کۆنترۆلی کا یاخو ئەشیعە ئەگەر بڵاو بوبێتەوانێ لەبەرئەوە عیلاجی کیمیایی بەکار نایەت لەبەرئەوە نەخۆش ئەبێ زۆر یانی حەتا ڕێگر لە ژیانی ئەو ئینسانە ناکا یانی من نەخۆشم هەیە سەڕەتانی غودەی دەرەقی هەبووە گەنج بووە بۆم کردووە و ئیستا 34 مناڵی هەیە. دەخوا بەزیادە. یانی ئەوانە بێ هەمووی نەخۆش بیری لێ بکاتوانێ بچێتە لای کێ بەس هیوادارم نەخۆش نەیەتە لای دکتۆر هەچ دکتۆرێک بێت دکتۆر تخوا سەیرێکی ئەم فەحسەم بۆ بکە بزانە ئەڵێن غودەکەو تێکچووە ئاخر ئەوە دکتۆری نییە و بەڕاستی ئەوە چێتە جارێکم بە سوعبەت لەگەڵیان ئەڵێم ئا تۆ ناو فڵان کەسەوە کوڕی فڵان کەس و کچی فڵان کەسیت و ئا تەواوە خۆم کاتب عەدل نیم تەحقیقی هەوێکە بکەم. لەبەرئەوە ئەوە شتێکی زۆر ناخۆشە بۆ من کە نەخۆشە پێ بڵێم دکتۆر ئا سەیرێکی بکە. نابێت نەخۆش ئەبێ فەحسی بکەیت، ئەبێ پرسیاری لێ بکەیت، ئەبێ بزانیت ئەمە مناڵی هەیە، سکی هەیە، لەوە پێشتر موشکیلەی غودەی هەبووە. نەخۆشە بۆ 10 ساڵ عیلاجی بەکار هێناوە پێویستیشی پێی نەبووە. بەداخەوە. کە پرسیاری لێ ئەکەیت و زیاتر لێی شێویت. لەبەرئەوە غودەی دەرەقیش موشکیلەیەکی زۆر گەورەیە لە وڵاتی ئێمە. هیوادارم کەوا. بۆ نمونە سێنتەرێکی بۆ بکرێتەوانێ. زۆر باشە ئێمەش هیوادارین کە قسەکانی بەڕێزت جێی خۆی کردبێت.